دەزگای خێرخوازیی بەخشین لەم بەرە جەژنانە و بۆ هاوکاریکردنیان و لە پێناو ئەوەی ئەوانیش وەک هەر منداڵێکی دیکە بە سفرەی ڕازاوە و جلوبەرگی نوێ و دڵی خۆشەوە جەژن بەڕێ بکەن زیاتر لە 22 ملیۆن دیناری وەک مووچەی مانگانە بەسەر خانەوادی 201 منداڵی بێ باوکدا دابەش کرد. ئەمڕۆ کە 25 ی ڕەمەزانە وەک ئەبینن سوپاس بۆ خوای گەورە توانیمان مووچەی جێگیری ئەو منداڵە بێ باوکانە کە لە دەزگای بەخشین مووچە وەرەگرن مانگانە بەسەریانا دابەش بکەین لێرە و لە شار و شارۆچکەکانی تر ئەمڕۆ کە لە شاری سلێمانی ژمارەیان 201 خانەوادەیە واتە 201 منداڵی بێ باوک لای ئێمە لە سلێمانی لە مەرکەزی شار مووچە وەرەگرێ بە بڕی 22 ملیار 22 ملیۆن دینار و هەندێک کە بۆمان تەرخان کردوون مانگانە مووچەی جێگیری خۆیان وەرەگرن و بە کۆی ئەو منداڵانی کە لەم دەزگای ئێمە سوودمەند ئەبن زیاد لە 500 منداڵن کە هەموو مانگێک لە ڕۆژی تایبەتی خۆیاندا مووچەی جێگیری خۆیان وەرەگرن، سوپاس بۆ خوای گەورە، داواکارین لە خوای پەروەردگار خێری ئەو خێرۆمەندانە بنووسێ کە کەفالەتی زۆرێک لەم منداڵانەیان کردووە و ئەوانەش کەوا خێر و بەخشەکانی خۆیان دەخەنە سندوقی منداڵانی بێ باوکەوە. ئەو منداڵانەی کە لە نازی باوکیان بێبەش بوون و ئەو ئافرەتانەش کە ئەرکی بەخێوکردن و پەروەردەکردنی منداڵی بێ باوکیان لەسەر شانە و چەندین ساڵە بە هاوکاری بەخشین ژیانی ڕۆژانەیان دەگوزەرێنن سوپاس و پێزانینی خۆیان ئاڕاستی بەخشین دەکەن و وەک خۆشیان باسی دەکەن نازانن چۆن سوپاسی ئەو خێرخوازانە بکەن کە هەرگیز ئەمانیان لەبیر نەکردووە. بەڕاستی دەست خۆشی لەو خێرخوازانە ئەکەم خوای گەورە بەس خوای گەورە توانێ پاداشتی ئەو خێرخوازانە باتەوانێ کە چاویان لە مناڵی بێ باوک و مناڵی فەقیر و هەژارە خوای گەورە بەرەکەت بخاتە سەرۆت و سامانیانەوە گەر ئەوانیش ئیشەڵڵا ئاگان لەم فەقیر و هەژار و مناڵی بێ باوک و ئافرەتی بێوەژن و بەڕاستی زۆر زۆر پێویستیان پێیەتی چکە هەنێک هەیە یعنی هیچ کەسێ نییە بڵێن بتوانێت لایەکیان لێ بکاتەوانێ ئەم خێرخوازانە نەبێت چکە لەبەرەوەی ئەوان وەکو باوک و برا و کەسوکاری فەقیر و هەژار و مناڵی بێ باوک و ئافرەتی بێوەژن وان خێر یاڕەبی بۆ خاتری ناوە جوانەکانی خۆی خوای گەورە خێر و بەرەکەت بڕژێنێ بەسەر هەموو ئەوانەی کە چاویان لە مناڵی بێ باوک و فەقیر و هەژارانە و دەست خۆشی لەم برا بەڕێزانەش ئەکەم کە هاوکاری ئێمە ئەکەن و بەڕاستی زۆر زۆر ماندوون. زۆر سوپاستان ئەکەم زۆر زۆر بەخێراتنتان ئەکەم زۆر سوپاسی کەناڵەکەشتان دەکەم و زۆر سوپاسی کەناڵی خرای بەخشینیش ئەکەم چونکە ئەم دەزگا دانراوە بۆ مناڵی بێ باوکان چونکە یارمەتی مناڵی بێ باوکان دەدەن لەوانەیە زۆرینەمان زۆر زۆر پێویستمان پێ بێت کە ئێمە ئەم بڕە مووچەیە وەردەگرین زۆر پێویستمان پێیەتی لەوانەیە هەنێکمان کرێچی بین بۆیە زۆر پێویستە بۆ ئێمە زۆر سوپاسیان دەکەم زۆر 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 دەستخۆشیان لێ دەکەم هیوادارم خوای گەورە هەر ئاتێک لە دڵیانایە بێنێتە دی هیوادارم خوای گەورە سەرکەوتوو سەرفرازیان بکات. دەستخۆشی لەم بەرنامەیە ئەکەم بۆ باوکی مردوو پارەمان ئەیەنێ قوشتمان ئەیەنێ دەستخۆشیان لێکەم. بۆ مانگی ئایاری ئەمساڵ، دەزگای خێرخوازی بەخشین وەک گەورەترین دەزگای خێرخوازی لە هەرێمی کوردستان، جیا لە هاوکارییەکانی مانگی ڕەمەزان، بڕی 68 ملیۆن دیناری بەسەر 542 خانەوادی منداڵی بێ باوکدا دابەشکرد. هەروەها بە درێژایی دە ساڵی خزمەتکردنی، بەخشین دوو ملیار و 492 ملیۆن و 127 هەزار دیناری وەک مووچەی مانگانە بەسەر خانەوادەی منداڵانی بێ باوکدا دابەش کردووە. جیا لە مووچەی مانگانەش بە بڕی 377 ملیۆن و 800 هەزار دینار هاوکاری خانەوادەی 3446 منداڵی بێ باوکی کردووە. ڕاستی حەمەئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.